ڕۆژی جیهانی تالاسیمایە کە هەشتی پێنج ئەو ڕۆژە دیاری کراوە کە لە جیهانا چەندین چالاکی جۆراوجۆر بەڕێوە ئەچێت و هەوڵیش دراوە لە زۆربەی وڵاتانا ئەم گرفتە بنبڕ بکرێت. بەڵام ئەوەی کە گرنگە هەمیشە کە ڕۆژێک دیاریەکرێ بۆ هەر بابەتێک ئەوەیە کە زەنگێکی ئاگادارکردنەوە بێ و ئەوەی کە بتوانین کە چۆن ئەمە تێپەڕ بکەین و لێرە لای خۆمان لە هەرێمی کوردستان بە گشتی تا چەند هەوڵ دراوە و لە شاری سلێمانی تا چەند هەوڵ دراوە ئەم بابەتە بەرەو چارەسەر بەرن و بەرەو بنبڕکردن بەرن؟ ئایا ئەگەر نەکراوە هۆکارەکانی چییە و چۆن خەڵک هۆشیار بێ بەرامبەر ئەم بابەتە و لە هەمان کاتیشا ئەو کەسانەی کە لە ئەم بابەتەیا کار ئەکەن ئایا هەوڵەکانیان چڕ کردۆتەوە بۆی زیاتر بتوانن ئەمە بەرەو بنبڕکردن بەرن و ئەوەشی کە گرنگە لەم ڕۆژەیا چی بکرێت؟ چالاکیەکان چی بێت، هۆشیاریەکان چی بێت، خۆی لە چیا ببینێتەوە. گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز خاتوو دیدار بەکر وەکو ئەندامی گشتی دەستەی کۆمەڵەی تالاسیمای سلیمانی کە بەڕێزیان ئێستا لە لای ئێمە میوانە. خاتوو دیدار زۆر بەخێر بێی بەیانی باش. سڵاو لێ بێت. سپاس بۆ ئامادەبوونت. ئەمڕۆ ڕۆژی جیهانی تالاسیمایە کە لە زۆربەی وڵاتانی جیهانا ئامادەکاری ئەکرێ بۆ ئەم ڕۆژە، چەندێک پێشەوە ئاماداکری ئەکرێ، چەند چالاکیەوە بەڕێوە بچێ، چالاکیەکانیش هەمە جۆرن، ئیتر ئەم چالاکیانەش بێگومان هەمووی وەکو زەنگێکی هۆشیاریە بڵاوەکرێتەوە. لەلای خۆمان تا چەند ئەم ڕۆژە بە هەند وەرەگرن بۆی کە بتوانن کۆمەڵێ چالاکی تیا ئەنجام بەن؟ بەڵێ سەرەتا سڵاو لە هەموو بینەران. ئەمڕۆ هەشتی پێنجە، لە هەموو جیهان هەشتی پێنج بە ڕۆژی جیهانی تالاسیمیا ناسراوە. هەرێمی کوردستانیش بەداخەوە بەدەر نییە لەم نەخۆشە. ئێمە ساڵانە وەکو کۆمەڵەی تالاسیمیا، وەکو حکومەت هیچ ناکرێت، بەڵام وەکو کۆمەڵەی تالاسیمیا چەندین چالاکیمان هەیە و ڤیستیڤاڵمان هەیە. ئەمڕۆ بە هاوکاری لەگەڵ ڕێکخراوی CDO کە ڕێکخراوێکی گەشەپێدانی مەدەنی ناحکومییە، هەستاوین بە سازدانی ڤیستیڤاڵێک کاتژمێر چواری ئێوارە تێیدا کاری دەستی ئەو نەخۆشانەی کە ئیش ئەو ئیشە ئەکەن عەرز ئەکەن وەکو پێشانگایەک هەم لەوحەیە هەم ئیشی دەستیە هەروەها هەندێک لە نەخۆشەکانمان خواردن دروست دەکەن و هەروەها چەندین کەسایەتی بانگ کراوە و ڤیستیڤاڵێک بەڕێوە بچێت زۆر باشە خاتوو دیدار ئێوە لە نێوەندی کار و چالاکی و ڤیستیڤاڵەکانتانە کە ساڵانە کۆمەڵێک بابەتی گرنگ ئەخەنە ڕوو ئەگەر هەڵە نەبم لە پار ساڵ یەکێک لەو چالاکیانەتان خوێن بەخشین بوو یاخود ئەو کەسانەی کە لە خۆیان ڕائەبینی بێن خوێن ببەخشن سەرکۆ بە جێگەی خۆشحاڵیەوە هاوکاریکی گرنگی ئەو کەسانە بوون کە توشبووی تالاسیمان ئەمە تا چەندە گرنگە ئەو کەسانە بتوانن لە نێو ئەم چالاکیانەشا زیاتر بەشدار بن؟ خۆی تالاسیمیا بەردەوام پێویستی بە خوێن وەرگرتنە ئەرکی هەر تاکێکە کە بەردەوام خوێن ببەخشێت. چونکە ئەم خوێن بەخشینە تۆ تەنها ژیانی یەک کەس ڕزگار ناکەی، کە کەسێک خوێن ئەبەخشێ ژیانی چوار کەس ڕزگار ئەکات، ئەمە پێویستە بەردەوام ئەم شتە هەبێت، چونکە ئێمە پێویستمان بە کەسانی ترە بۆی بژین، ئەمە بە حەبێک یان بە دەرزییەک ئێمە ناتوانین بەردەوام بین و بەردەوام هەڵمەتی خوێن بەخشینمان هەیە و بەردەوام کۆمەڵێک شوێن هەن کە یارمەتیمان ئەیەن و هەموو کاتێک کە. تەلەفونیان پێوەکەین و پێیان ئەڵێین پێویستمان بە خوێنە هاوکارمانن و داوا لە هەموو کەسێک ئەکەم کە لە توانای هەیە خوێن ببەخشێت چونکە هیچ زەرەرێکی بۆ کەسەکە نیە بەڵام تۆ توانی ژیانی چوار کەس ڕزگار بکەی بە بەخشینی بتڵێک خوێن. زۆر باشە کام ساڵیش دروشمەکەتان تالاسیما چیرۆکێکی بەردەوامی ژیانە کە ئەم چیرۆکە بێگومان پێویستە هەموومان تیایا کارەکتەر بین هەموومان پێویستە تیایا بەشدار بین هەموومان تیایا پێویستە جیاکاری نەکەین. کە هەڵێم هەموومان، ئەمە پەیوەستە بەوەی کە تالاسیما جیاواز نین لە ئێمە، بەشێکن لە ئێمە، ئەو بەشەش پێویستی بەوەیە کە هەر کاتێک پێداویستی هەبوو بۆی پڕ بکرێتەوە. تا چەند لە کۆمەڵگای خۆمانا ئەم هۆشیارییە هەیە کە بتوانین ئێمە بە شێوەیە لە شیوەکان ئەم هاوسەنگیە ڕابگرین و هاوکاری نەخۆشی تالاسیما بین؟ خۆی جاران ئەم هۆشیارییە نەبوو و کەس زۆر کەم بە دەگمەن یەعنی زانیاری لەسەر تالاسیمیا هەبوو و لە چینی کۆمەڵگەی جیا ئەکردەوە بە نەخۆشیەکی مەترسیداری دائەنا وای ئەزانی کە تۆ تالاسیمیا دەبێ تەعامولی لەگەڵ بکا ئەویش توشە بێ بەڵام لەم ساڵانەی دواییدا بە هاوکاری وەزارەتی تەندروستی و هەروەها کۆمەڵەکەمان هۆشیاریەکی باش بڵاو بۆتەوە بە تایبەتی لە ناو سلێمانیا ئەم چینایەتیە کەم بۆتەوە ڕاستە لە هەنێ شوێن هێشتا حسابی شتێکی کەت بۆ کرێ و حسابی نەخۆشێک بۆ کرێ بەڵام. و تا ڕادەیەکی زۆر باش خەڵک هۆشیار بۆتەوانە ئێستا و تاکەکان بە تایبەتی لە ناو سلێمانیا هۆشیاریکی زۆر باش هەیە و ئێمە وەکو کۆمەڵەی تالاسیمیا بەردەوام هەوڵ ئەین کە خەڵک هۆشیار کەینەوە و تاکە ئامانجی ئێمە بنبڕکردنی ئەم نەخۆشیە وەستانی ئەم نەخۆشیەیە بۆی نەوەیەکی تەندروستمان هەبێت ئێمە بەردەوام پێویستمان بە هۆشیارکردنەوەیە. باشە لە کۆمەڵێک لە زۆر زۆرینەی وڵاتەکان ئەم نەخۆشیە بنبڕ کراوە. بەڵێ. هۆکار چیە لای خۆمان بنبڕ ناکرێ؟ بۆچی ئەگەڕێتەوە یانی گرفتەکە؟ هۆکاری سەرەکی زەواجە کە دوو لە ڕۆژهەڵاتی ناوەڕاست زۆربەی تاکەکان تالاسیمیایان هەیە لە جۆری minor. کاتێک دوو کەسی minor زەواج ئەکەن بە ئەکیدی، بە دڵنیاییەوە 100% تووشبووی تالاسیمیای major دروست دەبێت، مناڵێک یان دوان هەمانە سیان و چواریشی هەیە. باشە خاتوو دیدار لەوانەیە ئێستا زۆربەی هاوڵاتیان پرسیاری وایان هەبێ بە تایبەتی باسی هاوسەرگیری بکەن پێشینە پشکنین ناکەن لە ڕووی خوێنەوە ئەمە دەرناکەوێ تیایە یاخود چی یاخو هەستی پێ ناکرێ؟ خۆی سەرەتا ئەم پشکنینە ناکرا، بەڵام لەسەر داوای کۆمەڵەکەی ئێمە ئێستا پێش زەواج پشکنینی تالاسیمیا ئەکرێ، ڕاستە لەناو سلێمانیا پێش ئەوەی مارە بکرێیت ئەو پشکنین و شتە ئەکرێ، بەڵام ئێمە لە دەرەوەی سلێمانی مناڵیشی هەیە هێشتا گرێبەستی هاوسەرگیری نییە، ئێ ئەو کاتە پشکنینی نەکردووە ئەو مناڵی تالاسیمیا دروست دەبێ. زۆر باشە خاتوو دیدار ئامارەکان چیمان پێڵێن تا چەندە چارەسەرەکان بەرەو ڕێگایەکی زۆر زۆر باش و تەندروست و دروست ڕۆشتوە لە ئیستایا کە بتوانین تا ڕادەیەکی زۆر بەهۆی ئەوی کە هاوڵاتیانیش هاوکاریکی گرنگی کۆمەڵەی تالاسیمای سلێمانین بتوانن چارەسەریکی دروستیان هەبێت و کەم بوبێتەوە ڕێژەی تالاسیما. خۆشبەختانە لە پارێزگای سلێمانی و دەوروبەری دروستبوونی نەخۆشی تالاسیمیا کەم بۆتەوانێ و بەتایبەتی لە ناو سلێمانیا لەبەرئەوەی تا ڕادەیەکی زۆر باش ئێستا خەڵک هۆشیارە و هەروەها ئەوانەی کە زەواج ئەکەن هەموویان ڕۆشنبیرن و پێش ئەوەی زەواج بکەن پشکنینی تالاسیمیا ئەکەن لە ناو سلێمانیا تا ڕادەیەکی زۆر زۆر باش کۆنترۆڵ کراوە و تەنها لە دەرەوەی شار هۆشیاریمان پێویستە بەردەوام بۆی بگەینە ئەو شوێنانەشی کە هۆشیاریان نیە و بەڵام لە ناو سەنتەری سلێمانی و پارێزگای سلێمانیا تا ڕادەیەکی زۆر باش کۆنترۆڵە. لەم نێوەندەیا تا چەند ئەتوانێ هەوڵ بات ئەم هۆشیاریە بەرێتە دەرەوەی سنوری سلیمانی بیباتە ئەو ناوچانەی کە ئەم هۆشیاریان پێ نیە ئێستا بۆ نمونە لەم پرۆگرامەی خۆمانەوە ئێستا لەگەڵ بەڕێزتا گفتوگۆ کەین ئەڵێ لە نادەندروستی یانی لە بێ پشکنینی لە ئەوەی کە دوو کەس بەیەک ئەگەن لەوانەیە ئەم گرفتە دروست بێت بەڵام ئەگەر گوێیان لێ بێ ئیتر لەوانەیە ئەمە ببێتە بابەتێک لایان کە گرنگە گرنگی پێ بەن بەڵام ئەگەر تۆ بەردەوام ئەم زەنگە لێ بەیتەوە نەک لەم ڕۆژەیە بە بەردەوامی هەبێت تا چەند سوودی ئەبێ لە کەم کردنەوەی ئەمە. بەڵێ ئێمە وەکو کۆمەڵەی تالاسیمیا بەردەوام بەردەوام کار و چالاکیمان ئەوە بووە کە تاک هۆشیار کەینەوانێ بەڵام بە ڕێکخراوێکیش ناتوانین یەعنی فریای هەموو شت بکەین ئەبێ حکومەت ئەبێ حکومەت هاوکارمان بێ و ئێمە بەردەوام نەک لە هەشتی پێنجا لە هەموو کاتەکان لە هەموو بۆنەکان ئێمە ئەوە دووپاتەکەینەوە کە ئێمە پێویستە هۆشیاری بگاتە هەموو سنوورەکان و بەردەوام بین و بە ڕای من پێویستە هەموو کەسێک پێش ئەوەی بیر لە زەواجیش کاتەوە ببێ بە 18 ساڵ پشکنین بکات بۆ خۆی بزانێت تالاسیمیای minor ی هەیە یان نا چونکە زۆربەی خەڵک ئەو کێشەی هەیە کاتێک کە تۆ کەسێک هەڵەبژێری بۆ زەواج ئەکید ئەویش پشکنینی کردووە و پێش ئەوەی دوو عایلە تێکەڵ بکەیت ئەتوانی ئەوە هەڵوەشێنیتەوە هەنێک کەس ئەڵێ جا چیە من هاوسەرگیری ئەکەم سبەینێ مناڵم نابێت مناڵم ناوێت بەڵام بە عەکسەوە کە لە سەرەتای هاوسەرگیریە مناڵێکیان ئەبێت بەبێ ئەوەی لە ژێر چاودێری پزیشکا بێت و تالاسیمیا وایە ڕاستە خاتوو دیدار مادەم هۆشیاریکی گرنگ بڵاو ئەکەنەوە هەم لە نێو شارا هەم لە دەرەوەی شاریشا تا چەندە گرنگە لایەنی دەروونی کەسەکانیش بە هەند وەربگیرێ کاتێک ئەوانەی کە تووشبووی تالاسیمان بەداخەوە ڕەنگە ئاستەنگ و گرفتێکی تەندروستی وایان هەبێت دەروونیان بڕوشێنرێت ئەمە تا چەندێک گرنگە هەم ئێوە وەکو ئەندامی نێو کۆمەڵە هەم کەسانی چواردەوریش لە نێو کۆمەڵگا بتوانن ئەوە پەیڕەو کەن. لەم ساڵانەی ئەخیرا شتەکان زۆر باش بووە، بەڵام پێشتر وەک وتم تالاسیمیا بە شتێکی زۆر مەترسیدار، یانی خۆی مەترسیدارە بەڵام ئەوەی مەترسی بۆ خۆ دێ بۆ کەسی چواردەوری نیە و دڵی تاکەکانی ئێمەیان زۆر زۆر شکان بە شێوەیەکی ناشرین مەعامەلەیان لەگەڵە کرد، بەڵام ئێستا تا ڕادەیەکی زۆر باش بووە، بەڵام هەمیشە ئێمە پێویستمان بەوەیە کە. لەگەڵمان بن چونکە ئێمە تەنها ئەوە نیە مانگانە بچین خوێن وەربگرین و بێینەوە ئێمە بەردەوام عیلاج وەرەگرین هەر تاکێکمان لەوانەیە دە بۆ یانزدە جۆر حەب و عیلاج بخۆین لە ڕۆژێکا دەروونیمان پێویستی بە یەکێکە لەبەرئەوەی زۆربەمان دەروونیمان تێکچووە لەبەر ئەوە نیە کە ئێمە بێ هیواین یان شتێک بەڵام تۆ وەرە ڕۆژی چەندین عیلاج بخۆی ئەکید هەر بێتاقەتەبی هەر بێزارەبیت. خێزانەکان تا ڕادەیەکی زۆر زۆر باش لەگەڵمانن، بۆ نمونە دایک و باوک و خوشک و براکانمان هەموویان پاڵپشتمانن، بەڵام ئێمە بەدەر لەوە پێویستمان بەوەیە کە خەڵکیش معامەلەیەکی جوانمان لەگەڵ کا، تەعامولێکی جوانمان لەگەڵ کا. زۆر زۆر باشە. زۆر باشە بێینە سەر ئەو مادام ئێوە هەموو یەکێکتان پێویستان بە کۆمەڵێ پێداویستیە لە ڕووی دەرمان و تەندروستیەوە وە لە ڕووی ئەوەی کە ڕێکخراوێکیشتان هەیە کە کۆمەڵێک شتان بخەنە بەردەست ئێوە توانن لە چالاکیەکانتانا بەردەوام بن. ئێمە پێمان خۆشە خۆت ڕوونکردنەوە بەی لەسەر ئەوەی کە لە ڕووی دەرمان و تەندروستیەوە بە پێی پێویست لەبەر دەم ئێوەیە و بۆ تەواوی ئەو کەسانەی کە لەگەڵ ئێوەیان و بۆ ئەو کەسانەی تووشبووی تالاسیمان یاخود ئەو پێداویستیانەی کە پێویستە بۆ ڕێکخراوەکەتان ئەگەر نەکراوە چییە بکرێت تاوەکو ئێوە بتوانن بەردەوام بن لەو کارانەی خۆتان. ئێمە ڕێکخراوەکەمان زیاتر کار و چالاکییە و زیاتر لایەنی دەروونی نەخۆشەکانمان نەکەین. سەنتەرێکمان هەیە بۆ وەرگرتنی عیلاج و پێداویستیە پزیشکیەکان، بەداخەوە ئەو سەنتەرەش وەکو هەموو شوێنەکانی کە تووشی گرفتی کەمی عیلاجە بێتەوانێ تووشی گرفتی نەبوونی پێداویستیە پزیشکیەکانە بێتەوە. ئێمە دایم داوامان کردووە و بەردەوامیش داوا ئەکەین کە دابینکردنی هەموو چارەسەرە پزیشکیەکانمان بۆ بکەن، داوا لە حکومەتی هەرێم ئەکەین، لەبەر ئەوەی بە جدی زۆربەی زۆری عیلاجەکان ئێمە لە بازاڕ ئەیکڕین، هەمووی بە سعرێکی گران، ڕاستە هەنێک عیلاجمان هەیە بۆمان دابین ئەکرێ، بەڵام هێشتا لە بە شێوەیەکی بە هین نیە، بە شێوەیەک نیە کە 100% بێت و هەروەها ئێمە سەنتەری چاندنی مۆخمان هەیە کە. سەنتەرێکە بۆ چارەسەرکردنی ئەم نەخۆشیە، بەڵام ئیشەکان زۆر هێواشە، ئەو گرفتەشمان هەیە. زۆر زۆر باشە خاتوو دیدار پێمان بڵێی ئێوە کە لە نێو کۆمەڵەیا کار ئەکەن ڕۆژانە چ ڕێنوێنێکی گرنگ ئەیەن بەو کەسانەی کە تووشبووی تالاسیمان بەدەر لەو چالاکیانەی کە ئێوە بە شێوازێکی زۆر زۆر باش ئامادەکاریان بۆ کەن بۆی ئەو کەسانەش بتوانن سوودمەند بن لە تەواوی بابەتەکان. ئێمە لە کۆمەڵەی تالاسیمیا کە سەرۆکی کۆمەڵەکەمان کاک کۆچەرە پێی ناڵێین سەرۆک هەم وەک برا گەورەی و هەم باوکی هەموومانە ڕێز و سڵاومان هەیە بۆی. چونکە هەم خۆی تووشبوویەکی تالاسیمیا و هەمیشە هەموو ئەنجامەکانی کۆمەڵەکەی خستۆتە پێش خۆیەوە واتە هەمان مەعاناتی هەیە هەمان کێشەی هەیە بەڵام بەردەوام بەردەوام ئەو هەموو نەخۆشەکانی خستۆتە پێش خۆیەوە و بەردەوام هاوکاریانە. و بەردەوام ئاگاداریانە، ڕاستە ئێمەش لەوێ ئەندامین، بەڵام ئەو بۆ بە برا و باوکی بۆ هەموومان و لێرەوە ڕێز و سڵاوی لێکەین و زۆر زۆر سوپاسیەکەین بۆ وەرک و ماندووبوونی کە بەردەوام ئەیکێشێ و هیوادارین بەردەوام بێت، چونکە بە جدی ئێمە هەموومان هێز لەوە وەرەگرین کە ئەو ئەبینین ئاوا بەردەوامە، ئێمەش حەزەکەین وەکوو ئەو بین، حەزەکەین وەکوو ئەو بەردەوام بین. نمونەی زۆر بێت بە هیوای سەرکەوتن بۆ ئەو و بۆ ئێوەش و بە هیوای ئەوەی کە بتوانن تەواوی پێداویستیەکانتان بۆ دابین بکەن و ئەم ڕۆژە زەنگێک بێ بۆ ئەوەی کە کەموکوڕیەکان پڕ بکرێتەوە ئەوەی کە نەکرا و کاری خاوی تیا کرێ بتوانن زیاتر بە جدی کاری تیا بکەن بۆی کە بتوانن ئێوە کێشە و گرفتەکانتان چارەسەر بێت دووبارە سپاس بۆ ئامادە بوون زۆر خۆشحاڵ بووین کە ئامادە بووی زۆر زۆر بەخێر بێی سپاس بۆ تۆ دەستت خۆش بێ سپاس بۆ ئامادە بوون. زۆر زۆر بەخێر بێی.